دامەزرێن هەرو سەرۆکی دەستگای تەلەڤیزیۆنی جێم بە زمانی فارسی دوێنێ شەممە لە ئەستەنبوڵ تەقەی لێ دەکرێت و گیان دەسپێرێت. ئاژانسی هەواڵەکانی دۆگان لە تورکیا ئەمڕۆ یەکشەممە ڕایانگەیاند ئۆتۆمبیلی سەعید کەریمیان لەلایەن جێبێکەوە ڕێگەی پێدەگیرێت و تەقەی لێ دەکەن. هاوکارەکەی کە لەگەڵیدا دەبێت دەگەیەنرێتە نەخۆشخانە و دواتر دەمرێ. ئاشکرا نییە کە ئەوانی تەقەیان لێکردوون لە کەسێک زیاتر بوو بنیاننا. پاشان ئەو ئۆتۆمبیلەی تەقەکانی لێوە کرابوو بە سوتاوی دۆزراوەتەوە. قایمقامی هەرێمی ساریاری ئەستەنبوڵ دەڵێت ئەنجامە بەرایەکانی پۆلیس ئاماژەی ئەوە دەکەن ڕەنگە تەقەکردنەکە لە کەریمیان هۆکارەکەی ناکۆکی لەسەر پارە بووبێت. کۆمپانیای تەلەڤیزیۆنی جێم کەناڵێکی سەتەلایتیە و فیلمی بیانی و پرۆگرامەکانی تەلەڤیزیۆنی خۆرئاوایی وەردەگێڕێتە سەر زمانی فارسی بۆ ئێرانییەکان. هاوکات دەسەڵاتدارانی ئێرانی لەم دەستگایە نیگەران و بە جەنگێکی نەرم شێواز لە دژیان تێی دەڕوانن.